ونظر در زو شاد امرو لغم ریزگارا وقتی سیرانو شادی رو یازادی جو چارا ورد بم ایشی که تازه کردوما لهم ولاتی دنیا لاموال سبته که یا لطوزه که بلین سیچوار بول تری یا بروم حالا گره من جلساوم بعام حالی گرم ام فکر تازه بعام حالی گرم اگر خودتان ببینن تمن تو اگر هر ایشی که تخوش نوی سرکوتو نبی کواتا من اگر یک معنیشم پیبچه بو اوی بروومی تریکانم لناو نبم یا حشری نیخوا یا بیلمیو بو اوکاتی کمیلتکم پیویسی ببروم لمولاتا نشم بو هانا برم بو دروی ولاد بو بولای تریبین می نوخو آماده ایم تیایا نوژی بیانی بکم تا نوژی ایواره من برو مکانم بپاریزم باو شوازه که یسته ایبینن علای مجسمه یکو با فکره یکی جوانو با هنری یک من هل ساوم ام کپرم سواغ داوه کواتا هش دقیق آرزوم ده بی هم پاریز راو بو حشر یکان هم پاریز راو لدوی که ایسه دردی که کشنده و کم گر رو گرما و بیشی که وای کردو لطریکان که ل استی خویان ناگا زو ایگینی و ببی اوی تامی کی تیبی بلا اما گینی کی مثلا بلی چون خو مالی تره گینی کی طبیعی تره لسر خوی اگا با اوی پاراستو ما کومال زنیاری زیادرم لیدست کبی پیشتر ایشم لسر قره کی کم کردو یست حزم کردو او تری که یست ای بینن لمایه اما لا مو تریکی لیک او ایست تریکی لیک راو تو دان راو باشه بلام آیا او تری بدارو به تامانی دوانزه اما ای بوکم لپشتو کردوما اوی خویب خواو تریکه بباشی بمینه تو تیگ نچه زور لما باشتره انجا اما لا مو چوار کلو یک دو کلو تیابه بس او 200 بولی پیوه کوات او آسان کارتره و آوی جوره گره پیگاتکی خوشی وره گره لگلاکانو و کومالگ ایشی باشترم تیا کردوه لبروی تامیکی باشترو چاکتری هبه ام گل خوی فین که کواتا اما بربست یک لگرو گرما که او تریه والیب که بی که با و کچال شراب ردی یا او کبولی ام تریه بو با میوش و گرو گرما وایدی کر با لآستی خوی دریه که آی که باشتی که تامی او بدا و گینه کی سریع بزما حشتی کی نیو اگر او دن کتری سی که ماشاءالله علی اگر بینی تی پیشو علی تری ناو لایلونه با لبرای وی نسو تاو گرو گرما لی نادا با طبیعتی خویگا اما ایشاءالله زوری کانال کان چاور روانی ایشکانی من پله با پله با ایزنی خواه من ایشکانیش مشاراونیه و مانگ با مانگ من لگلیا سیری کم و آشناش یکم با ملت کم اما نتیجه کیتی و ایست بنیازیشم لایلونی بم بسریا بوی باران نشواتو کواتا حالم گرتو بو که حالم گرتو بو او کاتی کتریه با دارو نامینه که گلا با دارو نامینه که بفره باره یا باران باره کواتا ایشالا پله با پله لگل یا اروینو ویدوشی لسره کینو آشناش یکین زیادر با ولات من ایست مثلا من امن بلاو کرتو کما لگل دیکا گازد من شش دونم می چون وایلی بکم ای قربان تو ایست کیلوی تری ادی به 500 دینار من کیلوی تریبم به 2000-2500 دینار بو خو می تیه لاگ نکم او خاکه منتی به کس مانیه او خاکه دستی کیو دستی کار به دستی کیو دست رنگین به دستی کیو بروومی امولاته به پاریزه دستی کیو و کوچون ایست جوتیار پلنگ آساکانی ام کردستانه لکلار نامینه اچه بو گرمیان اولاتر لولا نامینه چه بو پینجون لپینجون نامینه چه بو هورامان کواتی من لخواه بزیابه دستی هلی کار لمولاتا دستی که مثلا دستی که رنج داره دستی که مانو کره و لخواهی گوره بزیابه ایشالا جوتیارکانی تریش کاری یکین لمولا کم هنارکان من هم تریکان من هم برو مکان من بپارزین ایستا بونمونه هناری منطقه حلب جر خواهت زانی لأسنای مانگونی و که اگر لی نکریتو یا اگر نی بدارو یا شقه بدارو کواتی ما توانی للای خو مانو و گولاتان
بەڕادێک یا بەڕادێکی خۆماڵی یا وەکەوەی کە من دوسە تاسیە سەەن هەنا لە ژێر کەپێکاندا ئەنێم و ڕادێشەی بۆ دروستەکەم و ئەو پێستەی وەکو خۆی ئەمێنێتەوە لای خۆمانە وای لێبکەین نەک ئێماڵسیین ڕەنجی ساڵێکی جووتارەکەمان بەرینە ئەلوەکە هەمومان بەیەکۆ ئەم ترە بەرینە ئەلوەکە چلوێ 500 دینارەکە ئەگەر بەرەبرە ئاوا شتێکمان لێ کردو باشە وڵاتێکی وڵاتی ئەفغانستانە بۆ ئەڕوا هەر بۆڵێک لێ کات و دوو بۆڵ لێ کات وەڵسا قوڕێکی تێ ئەسوێ و لەبەر خاتی دوو بۆڵ ئەی بۆ من 200 بۆڵدا نەپۆش شاء الله ئێستا شتێک بە ئێواڵم کە بە ئیزنی خوا لە مەولا مای شانازی کورد و کوردستان بێ کە ئەو 2011 تا ئێستا ئەوە تەقلێن دە ساڵەکان من توۆژینەوە سەر بنجەکەم بەڵام ئەمایانم زۆر تازەیە لەلای ئێوەی بەڕێزەوە شەڵا ئاشنایەکەین بە خەڵک سەیارەیە ئەگەر ئەو بکەیتە ڕایتری و دەبەیەک لە پاڵیاتی شەریکە بۆی داناوە و ساڵی جارێک هیوا هەیە فەحسی ئاوی ڕایتەرەکەی ناکا لەبەرەوەی ئەو ڕایتەرە گەر ئاوی کەم بوو لە دەبەکەەوە ئاو وەرەگرێ منجڵ ساوم ئەم برنجەم کردووە قەترێک ئاو بەزایە نادەم لام وای بڵم لە 2011 ئاوی برنجەکەم قەترەکەش ئەڕۆی لەبەری ئەڕۆی قناویەکە دەڕۆی بە زیێستە چاڵێکم کردووە بە شۆفڵ دینەمۆیەکم تێخستووە کەواتە من ئاوی جاریم نییە من ئاوی کانیاوم نییە من کارەبایە و کارەبا سەعاتێک کە ئاوێ دێرم بە قەترە خۆتان نزانە شووتی دووسێ سەعاداوەخوا کاڵک دووسێ سەعاداوەخوا من خوا بیزانێ دوو سەعات بۆ دوو سەعات و نیم دوو سەعات داوە خەمە سەر و برنجە بە قەترە ئەگەر سەیرێکی پیاوە قەیمیەکانی کۆنی خۆمان بکەی فەرەنجیان لەبەرەکرد لە گەرما مەسەلەن چۆغەیان زیاتر لەبەرەکرد بۆی پێستیان خۆرنەی سووتێنێ کەواتە منجە ساوم کە ئەڕۆم بۆ سەیری کشت و کاڵەکەم و تاقیگەکەم و ئیشەکانم کە کردوومە دوانزەی نیوەڕۆ بێ سەعایەکی نیوەڕۆ بێ بە گەرما منەوێ مەجبورم بڕۆمە ساوم فکرەکەم لەوە کردووە کڵاوەکەم دەباتەوەی وشک بێ با تەڕیەک لە سەرمۆ بێ با گیایەک لە سەرمۆ بێ سەوزیەک لە تەوقە سەرم بێ دوو معنا بەخشێ معنایەکیان من سەوزیم خۆ سەر سەرم ژینگەی وڵاتەکەم کرۆتە کڵاوێک و تاجێ و کرومەتە سەرم دووش فەرەنجیەکەش موالە کردو چۆن دکتۆرە بەڕێزەکان زەرعی مووەکەن لەسرا ئەو موە بەچی ئەیکە ئەو بەموو زەرعەکە لەسەری مرۆڤە منەڵ ساوم بە برنج زەرعی کڵاوی سەری خۆمم کردووە ئەگەر ببینن ماشەڵا سەیری کەن ئەوە هەم برنجەکە لەسەرمە و هەم ئەو ڕەگە جوانش کە بێ وەکو ئەو ڕەگەوا بین بە دوای ژیانە بگەڕێین ڕەگێک کە ئەو فەرەنجەی کون کردووە هاتۆ دەدەرە و بە ڕەگێکی سپی جوان بە دوای خۆراک ئاگەڕێ ئێستا گەرمی کەمە سەرم وەکوواە من دایم سپلێتێک لەسەر سەرمیشکە حەش دەقەیەک پێویستم پێبوو لەو فێنکێ دەرێنمەی کەمە سەرم هەتا چمیشەکە مەکەم نە خۆرتە سیرم تێکە و هەوایەکی فێنک چۆن جاران لاولاویان دروسە کرد یا جاران چیخێکیان دروسە کرد و ئاواتە خوارەوە هەوای هەموو بیرۆکانی من لەسەر چیە لە شتی خۆماڵی ئەوە فەرەنجیە چۆن جاران فەرەنجی ئەیان کردە بەریان ئەوەشم هەر زەرع کردووە بە برنج ئەویش هەڵیەخەم نیو سەعاتێک پێشەوەی بچمە سەر کارەکەم تا تۆزی ئاوە چۆڕەکە دوای دوو سەعات تا سێ سەعات تا چوار سەعات تا هەموو لە کامل لەبەر ما بێ شتێکی فێنک و جوان و گڕەوشت نەمبا ئەمە ئەو برنجە بوو کە من لە 2011ەوە تێستێکم وەکو بڵی بیرۆکەی لەسەر وەرەگرم کە ساڵە گیە دووشکە ساڵی بێ بایمە برنج ئەو قەیرانە تێپەڕێنین کە قوتی میلەتمانە ئەوە کەی بین ئێستا لە ژێر پێی منە ئاوە ڕاتە ناوە ئەوە هیچ ئاوێک نییە بڵێ وەڵا ئاوی بیرە یا هیچ ئەو شتانە نییە کە ئاو سەر بکە ئەوە ئاوی حوزەکەی ئەڕواوێت وەک چۆن ڕایتەرێکی سەیارە ئەڕاتۆ مەسەرەن دوای هەمیەتۆ هەمە ڕاتۆمێتۆ ئەم حوزەش ئاوە زیایی برنجەکە یەتۆ ناوی حەتا سبەی ئێوارە کارەبایەتۆ سەعادیەک ئەم حوزە دێورانەکە ئاوەکە چێتۆ سەر برنجەکە هەمێتۆ خوارۆ هەمە ڕاتۆ هەمێتۆ خوارۆ بەبێ ئەوەی قەترێ ئاوی ئەم وڵاتە بەزایە بڕوا چکە زیادەی برنجەکە یەتۆ ناو حوزەکە هەم بۆیە نێرمۆ هەمە ڕاتۆ هەم بۆیە نێرمۆ وەک دێورانێکی ڕایتەر کەواتە لە هەمووشی گرنگتر حەزەکەم باسی شتێ بکەم
ام قطره او كم سرفكا كواته گرمه به بس ام حالته فين چكاتو وقت چون او كلا سلندري سياره كوجتو ناو رايتركه رايتركه فين چكاتو ايداتو بناو ماكينكه امش فين چكاتو ايداتو بناو برنجكه اگر سيري كم او بكين اوي كي فين كي جوان فينك بس اگر باس يك لو بكين ك قطره بلا او كم تريته ناو برنج بلا ام زوتر گرمه به بس ام حالته وايليكا فين كبيتو يتو ناو شالكا فين كبيتو يتو ناو شالكا بو اوي برنجكا اوي قرم بخويو نبينيو وقتريك جا اوي امولاتا بفيرو ندري اما او برنجي درنجاني او برنجي كا بقتر من اوي امولاتا صرفنا كم زور ولا سيري كان او قلو برومي كي جواني هي بلام اما استاوم ليرا امسال نیویم کردو به شتل او ایله بردسمه نیوشم کردو به تو ایاب زانین اتوانین لساله کا دو جار برنج کین او یک کلو بیرو کان کمن بشونوا اگرم لساله کا دو جار بزاین انشاء الله برنج کین او مانی هشت من برنج خریکه پیگا بلان بو اما کم دبروی ساله تر بتوانم سالی دو جار برنج بدم ملتکم روش تا ایوارم خوشویسی شک معامله کم ک دایم خریکی تو جینو و حتا بجبم حتى ما بم لجيان ما توجينو بلسر توجينو أبي من بيكم اتخو شردني من لصدا صدلا توجينو كما سركوتو بوي لصدا دي سركوتو اوي مهم جرينج للايمن بي بخشم بملتكمو نيب ما جور نيب ما جرخاك كواتب بيروك كانم بإذني خوانا يلم شو ما نبي بيلام يكسر عراستي ملتكم يكم بو اوي ام قيرانانا تيا برين وقشو هر فارينا مدرچن